دیار ئێمە وەکو نووسینگەی مافی مرۆڤی گەرمیان بەڕاستی ئەو فەرمانگانەی کە پەیوەستن بە مەلەفی مافی مرۆڤەوە ئێمە هەمانگی تەواما لەگەڵ هەموویانە دروست کردووە. یەکێک لەوانە نووسینگەی بەرەنگاربوونەوەی توندوتیژی خانەقینە. دیارە زۆر پێویستە ئێمە لەگەڵ ئەم نووسینگەیە تەنسیق بکەین. هامی کارکردنمان پلانی کارکردنما وەکو یەکە و لە ئاینیدەدا کاری باشەکەین، چونکە توندوتیژی یەکێکە لە بابەتە هەرە گرنگەکانی کۆمەڵگا. مەبەستی پلانەکەش ئەوە بووە ئێمە بۆ ئاینیدە بتوانین ڕێگری بکەین لەو توندوتیژیانەی کە لە شاری خانەقینەکرێ و پلانی جددیمە بۆ مەبەستە هەبێ. نا پەیوەندی بە ئاوارەوە نییە. هەر ناو خودی خانەقین؟ بەڵێ، هەر تەنها خانەقین. چاوەکەم هاوڕێگە.